بەرپرسان و پسپۆڕانی تەندروستی دەڵێن، هێشتا وەکو پێویست هاوڵاتیان پابەندی ڕێنماییەکانی وەزارەتی تەندروستی نەبوون بۆ ڕووبەڕووبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا، بەتایبەت دوورکەوتنەوە لە قەرەباڵخی کە یەکێکە لە ڕێنماییە سەرەکییەکان. تەندروستی سلێمانیش جەخت لەوە دەکاتەوە کە پێویستە هاوڵاتیان لە شوێنە قەرەباڵخەکان و فەرمانگەکان و بۆنە کۆمەڵاتییەکان خۆیان بەدوور بگرن، چونکە هۆکاری سەرەکی بڵاوبوونەوەی ئەم ڤایرۆسە تێکەڵاوبوونە. یەکێ لەو حاڵەتانەی کە دەبێتە سەبەبی بڵاوبوونەوەی و و کارەساتێکی مرۆڤی لێ دەبێتەوە بریتیە لەو تێکەڵاوبوونەی کە دروست دەبێت لەناو هاوڵاتیانا. ئێمە بۆیە وەکو بەڕێوەبەرایەتی تەندروستی سلێمانی هەر لە سەرەتای ئەم هەفتەوە هەفتەیەکی هەستیاریمان ڕاگەیاند، بەڕاستی هەستمان بە مەترسی کارەساتەکە دەکرد کە ڕوو لە شارە خۆشەویستەکەمان لە هاوڵاتیانی شارە خۆشەویستەکەمان بکات. بۆیە بەڕاستی ئێستاش لێرەوە دووبارەی دەکەینەوە داوای لە هاوڵاتیان و شارە خۆشەویستەکەمان و سەرجەم ئەو کەسانەی کە لە شارەکەمانا دەژین هەرچی هەوڵ و توانای خۆیان هەیە خۆیان بە دوور بگرن لە قەڵەباڵخی لە کۆبوونەوە چونکە تەبیعەتی ئەم ڤایرۆسە وایە جیاواز لە بوونی هەموو حاڵەتی نەخۆشەکانی تر خوا نەخوازە نەخۆشیەکی سەڕەتانی هەیە سەد کەس لەم شارەدا نەخۆشی سەڕەتانی هەبێت تەئسیری بەسەر کەس نییە بەڵام تەبیعەتی ئەم ڤایرۆسە وایە زەرەری بۆ دەوروپشتەکەی خۆیەتی هەر کەسێ تەعامول لەگەڵ ئەم نەخۆشەدا بکات بە هەر حاڵەتێک بە بەربەستە بێ بە بەکارهێنانی کەلوپەلەکانی بێ بە تەعامول کردن بێ بە قسەکردن بێ بە کۆکە بێ بە پژمە بێ تووش بێ. وەکو یەکەم هەنگاو بۆ کەمکردنەوەی قەرەباڵخی لە فەرمانگەکانی حکومەت، بەڕێوبەرایەتی هاوچۆی زۆرێک لە پارێزگاکانی هەرێم داوا لە هاوڵاتیان دەکەن کە سەردانی بەڕێوبەرایەتی هاتوچۆ نەکەن و تا کاتێکی نادیار بە دوای ڕاییکردنی مامەڵەکانیانەوە نەبن، پزیشکانیش دەڵێن، هێشتا هاوڵاتیان دۆخەکە بە ئاسایی وەردەگرن و هیچ ڕێنماییەکی تەندروستی جێبەجێ ناکەن، لە کاتێکدا دەبێت بە تەواوی خۆیان بۆ ڕووبەڕووبوونەوەی ئەم ڤایرۆسە ئامادە بکەن. شتەکە شتێکی جدیە خەڵک بە شتێکی زۆر بەسیت وەری گرتووە بەس جدیە پێویستە خەڵک ئاگادار بێ ینی بزانێ کە شتەکە شتێکی جدیە و پێویستە ئەگەر زۆر زۆر پێویست نەکا ینی ئەگەر زۆر پێویستی نەبێ نەچێتە بازار بۆ شوێنە گشتیەکان بۆ تەعزیە بۆ سەردانکردن ئەگەر زۆر پێویست نەبێ نەچێیان کە چوو خۆی خۆپارێزی بکە بە دەمامک پێویستە یان ئەگەر دەستی بەر شوێنێک کەوت ئەتوانێ بەو پاکەرەوە جێڵیانە دەستی پاکاتەوە. هەرچەندە بڕیار بوو لە هەفتەی بەرەنگاربوونەوەی ڤایرۆسی کۆرۆنا بڕیار لەسەر ڕاگرتنی دەوام بدرێت و ئەنجومەنی پارێزگای سلێمانیش بۆ ئەو مەبەستە بڕیار بوو کۆبێتەوە، بەڵام کۆبوونەوەکە بە چەند هۆکارێک دواخرا. ئەندامێکی ئەنجومەنی پارێزگای سلێمانیش ڕایگەیاند، لەبەر بەرژەوەندی حیزبی بووە کە بڕیاری ڕاگرتنی دەوامی فەرمانگەکان نەدرا کە ڕەنگە ئەوە دواجار پەشیمانی لێبکەوێتەوە. ڕامیار عوسمان کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.